ناز بە نازدار دراوە. ناز بە نازدار دراوە؟ نازان. مەستم وە تۆ نازداری. زۆر زۆر سپاس چاوی تۆ وابینی. جەوەکە ڕۆمانسیە. خەوتووە جەوەکەی. ئیتر جاوی باران هەروایە. بەس پێم بڵێم جلە ڕەشانە چیە لە بەرتە؟ سەعاتەکە شەڕەشە، پێڵاوەکانی شەڕەشە، برژانگ و قژی شەڕەشە. بەدەستۆ بۆیە تەسەوەرەکەم مایکەپ و سوراوەکەش ڕەشە کرد بۆ. زۆر زۆر حەزم لە ڕەنگی ڕەشە. بەردەوام هەر ڕەنگی ڕەش بەکارێنە. بەس حەزە؟ بەڵا. بیستم وتیان دڵیشی ڕەشە. نا ئەو دڵە ڕەشە عادەتەن من لە ئینستاگرام و لە سناپچات و ئەوانە کە دایانێم هەر خۆم حەزەکەم حەزم لە دڵە ڕەشەکەشە داینم تەنانەت لە دڵەکەش ئاوام. بۆ؟ ئێوەتم حەزم لێیت. بەس حەزە. بەخوا بەس حەزە. ئیترێمە حەزە. ماوەیەکە ونی دیار نیت بەرهەمی نوێت ئامادەیە؟ ڕاست دەکەی من زیکەی دو ساڵە بێت بەرهەمی تازەم نەبووە. بەڵێ بێکمان بەرهەمی تازەم ئامادەیە و زۆر زۆر کەمی ماوە بۆ بڵاو بوونەوە. ئەم بەرهەمە نزیکەی ڕێک دو ساڵ هیلاکم لەگەڵیان. پیری کردم. بڕاستە من ماوەیەک لەمە پێشپێنی بیۆگری هەروتە خەریکی و بەرهەمە نوێم. بۆچی دو ساڵی پێچوو؟ سەرەتا ناردمان بۆ تورکیا لەوێ موزیکیان بۆ کرد کە بۆیان هێناینەوە بەڕاستی هیچ بە دڵم نەبوو هیچ هیچ. ئیتر لێرە جارێکی تر لە ڤینۆستۆدیۆ لە لای کاک ئارام سەردار میوزیکی بۆ کردەوە. ئۆی ئەو زۆر جوان دەرچوو زۆر بە دڵم بوو. بەستەوەی بڵێ ئیشە سەقەتەکان ئارام چاشیەکاتەوە؟ بێگومان ئارام کوڕێکی زۆر زیرەک زۆر باش. ئەگەر وانە بێ من چۆن ئیشی لەگەڵاکەم سۆرانیە هەورامینی ئەمجارە چونکە خەڵک هەستمە کرد زۆر پێیانەوەتم گۆرانی سۆرانی بڵێ ئەمە یەکەم بەرهەمی تایبەت بەخۆشمە بێت چونکە ئەو بەرهەمەی تر کە من وتومە نابێ بە مڵکی من هی هونەرمەند عباسی کەمەندی و ئەوانی تری ژەر فۆلک بۆ بتومەتەوە. لەگەڵ هونەرمەند عادل هەورامیش کارێک کردووە. چی دەیە بۆ ئەو؟ کاک عادل باوەش بووم کەمەوە یەکی ئەڵێ باوکێتی یەکی ئەڵێ خاڵیەتی هەر یەکەو شتێک ئەڵێ. چی توی عادل هەورامی؟ پوورزای منە. ئەو بەرهەمەمان کە بڵاو کردەوە بێگومان ڕای هەردووکمان بوو. لێرەوە ڕێز و سڵام هەیە بۆی ئەویش زۆر زۆر هیلاکە بێت کە ئەو بەرهەمەمان کرد. یعنی حەزیە کرد بەرهەمێکی زۆر جوان و باش بکەین. کۆنسرتێک کرا لەم دوویانە بۆ کارێکی خێرخوازی بوو. عادل هەورامی تیا بوو، سامان عومەری تیا بوو، نەجمەدینی غوڵامی تیا بوو. بڕیار وا بوو تۆشی تیا بی لە دەقەی ئاخیرە ئیلغا کرایەوە کە ماریای تیا نییە بۆ. نەک لە دەقەی ئەخیرە ئیلغا بکرێتەوە. من کاتێک حەزەکەم کۆنسرت کەم کە هیچ نەبێت هیچ نەبێت خاوەنی هەشتا دەبەرهەمی خۆم بم. یعنی حەز ناکەم کۆنسرتێ بکەم کە بچم بەرهەمی هونەرمەندی تر بڵێمەوە. ئێستا کۆنسرت ئەنجام نایەوە؟ کۆنسرت لەگەڵ گروپا با. بەڵام کۆنسرت ژە لەگەڵ گروپا بوو بۆ نەتکرد کە بۆ کارێکی خێرخوازی بوو. ڕاستە من بێگومان حەزەکەم لە کاری خێرخوازیە بەشدار بم بەڵام تەنیا ئەو سەبەبەکەی بوو کە پێم وت. جگە لە برژانگە دەستکردەکانی هیچ جوان کاریکی تری ئەنجام داوە؟ نا. یعنی بەس برژانگیشە ئیتر ئەوەش دانەنین لەوانەشە بۆ جوانکاری ئەوشتانە بڵێن بەخواوە نییە چونکە ڕاستیشەکەن ئەوانە فەیسی ماریا بینم فرێشە بەخوا جوانکاریم نەکرد. ئەگەر دەرفەت هەبێ پێت خۆشە دوێت لەگەڵ چی خانمە هونەرمەندێکا بکەین؟ من دەنگی چەند خانمەکەم زۆر پێخۆشە. هانی یەکێکە لەو دەنگانەی کە زۆر زۆر دەنگێکی عەجیبی پێوەیە. هەروها لەیلا فەرەقی، خاتوو فرمێسکیش دەنگێکی زۆر جوانی هەیە. بەڵام بۆ دوێت حەزەکەم ئەگەر دەرفەت هەبێ لەگەڵ هانی. دەکەم ئارەقی کردو تۆ لە بەرەو گرمایە شەرمەکەی؟ بەخوا شەرمە و ئەو ئاگرەشە و هەموویەتی. باشە لە زۆربەی هەندێک لە هاوڕێکانە وەکو خاتوێ ریڤان وەکو ژاکان وەکو هەندێکی دیکەیان هاوسەرگیریان کردووە تۆ لە پلانتانیە؟ هاوسەرگیری تا ئەم دەقەی لەگەڵ جەنابتانە دانیشتم نا بیرم لێ نەکردۆتەوە. ماریا هەورامی خەڵکی هۆرامانی وایە؟ باشە ئەزانی کلاژ بچنی؟ نەوەڵا ئەی قاتی شاڵ نا ئەی ئەزانی گوێس بخۆی؟ ئەی بە کاکڵە یا بێ کاکڵە؟
تر به همون جاره دلم تنگ و پریشانم دمیکا خیالم هر دمی لونی خمیکا من دیکی خوشم که پیم الله دیکم با آوات و داریشم برام بری گرانی بابلم تا استفام نو تو آه یادی چه لطلا در ناچه؟ یادی خوم یادی خود اکی تو؟ مهم کاتی لبر اوینی؟ بله من خوامم زار خوشه خود بلا و جوانه؟ نه